مسوڵمان بۆ مسوڵمان بەشێک لە تەوحیدەکەی بریتیە لەوەی کە خۆشەویستی لە نێوانیانە. الله جل جلاله فەرمی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض، ئیماندارەکان نێر و مێیان دۆست و پشتیوان و خۆشەویست و سەرخەری یەکترن. بۆم پێوترێ وەلاء رحماء بينهم، وەکو ئاەتەکە هاتووە شداء على الكفار رحماء بينهم، محمد رسولی الله ئەوانی لەگەڵیان سیفەتیان چۆنە؟ بەڕەئەتیان هەیە لە کافر تون لەسەریان و بۆ مسلمانانیش بە سۆز و میهرەبان لەگەڵ یەکتری. بۆیە مسلمان ئیلا ئەبێ خۆشەویستی هەبێ بۆ مسلمان، ئەگەر خۆشەویستی نەبێ بۆ مسلمانەوە خەلەل لە تەوحیدەکەیان هەیە. و خۆشەویستی مسلمان تونترین پەتی ئیمانە، وثق عرى الإيمان الحب في الله. تونترین پەتی ئیمان چییە؟ خۆشەویستی لە پێناو الله جل جلاله. جا ئەڵا تۆ گەر برا مسلمانەکەت خۆش نەوێ لە پێناو الله جل جلاله، ئەوە تونترین پەتی ئیمانەکەت کە ئەساس ئیمانەکەتە نیتە. هەر ئەسڵەن ئەم خۆشەویستیە بۆ ئیمانداران علامەتی خۆشویستنی تەوحیدە و ئەو خۆشنەویستنە بۆ دژمنانی دین و ئەو بەریبوونە لێیان و ڕق لێبوونەوەی بۆیان علامەتی ئەوەیە کە تۆ ڕقێ لە دژمنانی تەوحیدە. ئەمڕۆ زۆر جارەوە عەکس بۆ تۆ و هەندێک کەس گاڵتە بۆ عیبادەتە گەورەیە ئەکا کە بەشێکە لە تەوحیدەکەی. گاڵتەکردن بە ئەوثەق عرى الإيمان حکومەکەی چییە؟ پێی بڵێ دەروێشی. حکومەکەی چییە؟ کافر نابی؟ کافرە بی لە دینت شتە دەرەوە. ئینسان بێ ئاگداری خۆی بزانێ گاڵتە بە چیەکە. باشە بۆ نمونە ئەگەر تۆ مسلمان نەبوویتایە و ڕیشێکە پێوە نەبووایتایە و من نەمدیتایە تەڵەبی عیلمەکەیت و من نەمدیتایە گرنگی بەم دین و شەرعایی هەوڵەی فێری بووی سەری بخەی، ئیشم چی بوو پێوە؟ بۆ دیفاعم لێ کردی؟ بۆ پشتم گرتی؟ حەقم نەبوو بەسەرتەوە. بۆ ناچم بۆ سەرخۆشیەوە بکەم، بۆ بێهۆشەوە بکەم، ها؟ بۆ ناچم بۆ کافرەوە بکەم، بۆ مشریکەوە بکەم؟ لەبەرەوەی ئەمە لە دینەکەی من نییە. کەواتە خۆشەویستیەکەم بۆ تۆ کە هەمە چییە ڕەبتی کردومەتەوە بە تۆ دینەکە. ئێ تۆ گاڵتە بە چێگەی؟ گاڵتە بە دینەکە ئەگەی؟ ئەڵێ دەروێشی، خۆ کافرە بی پێی لە دین دەرچیت و تاو. ئەو گاڵتەکردنە بە وەلا و بەڕا. ئاگاداری ئەوە بن هەندێک کەس ئەمڕۆ ئەیەوێ ئەو عیبادەتە نەهێڵێ لە ناو مسلمانانە بەو تەعن لێدانەوە بۆ سوکایەتیکردنە پێی. ئەو منافقە کە منافقین یەکەم کەس بوون گاڵتە بکردنیان بە دین داهێنا لە ناو مەدینەیە، نەیانتوانی دین بە درۆ بخەنەوە، هەستان گاڵتەیان پێکرد. کە بە درۆیان بخستایەتەوە حکمیان حکمی کوفرە بوو، لە گەردنیان نەدرا، بۆیە هەستان گاڵتەیان پێکرد. ئاگادار بن مسلمانێ خۆش بێ شانازی پێوە بکە، دیفاعیشی لێ بکەیت، چونکە خودی دیفاع لێکردنەکەی لە برای مسلمانە بێتە هۆیەوەی الله جل جلاله دیفاع لە تۆ بکە. من ذب عن عرض أخيه ذب الله عن وجهه النار يوم القيامة. رواية كتير ذب الله عن عرضه. هەر کەسێ بەرگری لە ناموسی برایەکی مسلمانی خۆی بکە، الله جل جلاله ئاگر لە دەموچاوی دوورە خاتەوە لە ڕۆژی قیامەتە. و فەرمێ لە ڕوایەتێکی تریانە الله جل جلاله بەرگری لە ناموسیەوە کە. وە لە صحیح مسلمە هەمانە هەر مسلمانێک پشتی برایەکی مسلمانی خۆی بەردا لە جێگایەکا کە سوکایەتی پێکرێ، طعن لە ناموسیە درێ، لە کەدارەکرێ، ئللا الله جل جلاله لە جێگایەکە پشتی ئەو بەرەدا کە پێی خۆشە لەو جێگایە سەر بخرێ و پشتیوانی بکرێ، زەلیلە بێتەوە لە تۆڵەیەوەیە پشتی برایەکی مسلمانی خۆی بەرداوە. و هەر مسلمانێکیشە فەرمێ پشتی برایەکی خۆی بگرێ لە کاتێکە ناموسی هەتکە کرێ، کەسایەتی لە کەدارە کرێ، فەرمێ الله جل جلاله سەریەخە پشتیوانیەکە لە جێگایەکە کە پێی خۆشە سەر بخرێ پشتیوانی بکرێ. ئەمە دینە، ئەمە ڕەبتە بە چارەنووسی تۆوە لە دنیا و لە قیامەتیشە. کە مسلمانان وازیان لەو عیبادەتە هێنا کە خۆشویستنی یەکتریە کە هۆکاری چوونە بەهەشتە و لەبەر یەک هەڵوەشان ڕقوکی نەکەوتە نێوان هەمویانەوە، ئیتر کوفرتوانی زاڵ بێ بەسەریانە دژی یەکتری بەکاریان بێنێ. خۆ ئێستا حالیان کە مسلمانان نەکرێن بە گژ یەکەوە بەکاردێنن دژی یەکتری لەلایەن کوفرەوە، سەبەبی چی؟ نەبوونی ئەو خۆشەویستیە. ئەگەر ئەو خۆشەویستیە هەبووایە هەڵبەتە ناکران بە گژ یەکە.